Hello Alan بەخێر بێ فەیز I'm trash. Yo, what's up? Welcome to the stream buddy. وعليك السلام دكتور ستيفر بەخێر بێ. ئەرەن بەچی پێکەنین کاکە؟ هەر چەرخمان بوو ئیش نەکەم. زلۆ بە قوونت ئەو لۆ جوابم دایەوە بێ ئەخلاق. How are you? I'm all good, buddy. What about you? How you doing? My second time on your live. Let's go. How are you? I'm good, man. How are you? Hello, Dr. Steve. بەخێر بێت بڵەکە. What up, lad? ئینگلیزی ئێ بە ئینگلیزی قسە کرد مامە جەم بۆیە بە ئینگلیزی وەڵام دایەوە حەکەم. Wait, that's Mark. My goodness, relax. دەکەی ئەگەر خەڵک زۆر بوو دەکەی. زۆرینە بەخێر بێن. بۆ مامە بۆ. دەنگت کەمە بۆ. دەنگم باشە ئێستا؟ ڕوگە گیان بەخوا نازانم ئێستا پەبجی پێ سۆر ناکەم ڕۆحەکەم بەس لە پیسی هاتووە توام دایبنێ مەگەر ویستان. باشە لایڤەکە delay لەسەر نییە دوو شەشە. مامە قەینا بێم مامە قەینا ئاکتیڤ بی. ئەی حەبیبی ئەسمە چۆکۆلێتە ئێلۆ ئاکتیڤ نیم لەبەرەوەی نایە لایڤەکەم دڵی ئەی ئەزە هەر لەوەمان کەم بودەی گوێری کرد. بەخێر بێ. شادە بەخێر بێی گیانەکەم باشە بەهەموو. بە AMD کلیپ سیڤەکەی بە GeForce Experience ڕۆحەکەم کاپتن بەخێر بێ. ئەرێ بۆی دەڵێم لەو بەندانە دنیا دەوران دەورانە بەرنامەی وەڵای من نازم چۆن کلیپ سیف بکەم شادە بە کۆمپیوتەر ڕحەکەم ئەگە بە کۆمپیوتەری مواسفاتت باشە GeForce Experience دابەزێنە خۆی ئۆتۆماتەکەی هەموو شتێکت بۆ کلیپەکە کە دەمری کە kill دەکەی دوو kill شادە جەتەوە ڕحەکەم ناوەکە GeoForce GeoForce Space Experience هینی ڤیدیایە. دەڤڵد کە کورە دەڤڵد کە یوتیوبەکەی خۆم دوو مانگ ماوە سڵاو لە ڕەوان بەخێر بێت دڵەکەم شادە گیان ئەزیەت نییە ڕوحەکەم ئەلا کورد بیست ساتە لایڤی کورد بیست چۆنی بەخێر بێ ئۆمای خوا یوتیوبەرێکی گەورە ئۆ کورد چییە پۆزە خاڵی مامە بێ مامە ئەکتیڤ بە با بێ ئەی لاو هاوڕێکانی با بێن بەڵام تۆ لەوێ بە جارێ مێ ئێستا یە نەمگوتی وەرە گوتم ئەکتیڤ بە من لە زیاد کاکە لە زیاد لۆ مەکە دەڵێ سێ دەکەی وەکە سێ من لە زیاد سەر لۆ مەکە پێویست ناکە مشتاق لۆ مقابلەوە دڵای لە بۆ شەرکەکەیان نەک بە مقابل دەکەی وەزارەت خوا ڕەوەن تێناگەی لە مەشکرد نییە دەڵێم ئاکتیڤ بە باین بای بای ناکەم تێگەشت ڕەحەکەم Green Korean dance عيشتك الدومة أي لا وقت أي لا باشە ڕەوان ئێ بەچاوان باسم بخير به الله أكبر الله أكبر أشهد لا إله إلا الله أشهد أن محمد رسول الله ممکن ئەدمین بەس بۆ ئەم بەس بۆ پێنج لەی دوای خۆم نەمان پێویستم بە ئەدمین نییە ڕۆحەکە. Hello? Hello? Hello. What's up, mate? Do you speak English? Hello? Yeah, this Gotham City. Let's see some Batman action. Time to go, bro. DSL Legend A01A Legend game points. Alright. باسەنەوەی ئەو قسەی گۆتە سریای لەبەر. Got a tango. Sorry, sorry. Nah. Legend, I'm all alone, man. Nobody's here. Thank you. گەیتە ئەرشەش؟ نا، داونلۆد نییە. down, my dude. Okay, good, good, good. I'll take your car, okay? I'll take your car. Okay, okay. GG, man. سڵاو کینگ زۆن بەخێر بێ جدی کردومە ئینە ئەی مەکرو نازینی ئەیلا ئەی ئەیلا و هاوڕێکانی بابێت ئازینە و پارە بابێت drink barry and dance بابێن کوردش خۆی لەگە وەزعەکە ڕادێ نوب ئەحمەد سپاس من ناناسی کوردۆ باسان لە چێ بتناسم دەزانم دیە لایڤەکانم سەسەر و سەچاو بەس وەکو شخصی نادناسم. Ahmed Hello? Hello. What's up, mate? Are you here to have fun or are you here to get a win? You want to win? It's your choice. I can't do any. My choice. Do you like it? Which one do you want? Having fun or win? I want to win. Alright, let's go here. Get the win. Winning with high kills, huh? Let's get the win, boys. Hey, take this. Shit. Absolutely. Noob, noob. Noob, noob, noob. های ڕات بەخێر بێ. ڕات چۆنی گوڵ چۆنی دڵ چۆنی بەتەڵ؟ Hello? Hello. How are you doing? نعم كاكا روحي عادتي بلا كنال invite How are you, man? Let's go, Pedro. No, no, cause I'm talking. I'm sorry. This yellow guy doesn't even have a mic and he's sitting there. Where are you going, Stratos? Get your ass back here. You think I'm pussy, huh? Yeah, you can't meet your mic, guy. ڕەوەند جان، حەز دەکەن وەرن active بن لە کەناڵی، لە live ەکان بن، باگەمەتان لەگەڵ بکەم. باشە ڕۆحی من، حەز دەکەن سەر و سەر چاو. نە پێنجشەممە نە هیچ، ئەوڕۆ جمعەیە یان شەمووە؟ شەمووشە، جمعەش نییە برم قەینە ئێ. ناسنیم کوردووە. باشم، باشی، عیبم نییە وەڵا. ڕۆهات چۆن؟ ڕۆهات. بەردەوام کەن. Hello guys, you hear me? Yo, yellow gun, I'm gonna give you a new gun, alright? So your gun will no more be broken. کەنی بوو شێست حەفتا بینە ناو لایڤی بوو ئەو کاتی پێویستم بە ئادمین دەبی. Help, anybody? Hey چاکە بێ دوو مانگی دیکە. Get the cards, buddy, get the cards. Up, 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 up. Up, up, behind you. Hello? Get the cards. Hello? Up, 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 up. Baba, go get the card, motherfucker. لا ريبورت لقدام. دوو مانگ تخوا بۆ لە بەرەوەی مانگێک ڕۆشت و دوو مانگ ماوە مامە. جەماعەت دیسلایکە کاتیا چیری تاک بە تاکتان بە دڵقۆنی شەڵا پێ ڕەحەت دەبی دڵی خۆش دەبی. ئەی شێتی کردوومە ئەی لە ئەی مەکرۆنازی ئەی لە ئەی. ئەرە جەماعەت ئەوە جوانە؟ ئەوەی ئادی نەکردی مەکاکە بە ئادم کە لە کوردۆ گیفتەکەی زۆر زۆر مهیم و تەرتیباتە سکینی هەرزان دەفرۆشین. با بچم لەو خۆم بنێرم جارێ. ڤایرۆس من لە ڤایرۆسەکەم بوو. Hello. What's up, buddy? Let's go block. Okay. Okay, Shada. Two teams. Oh. What the fuck? He's one shot, literally one shot. I hit him for 72. Alright, Varus, it's up on your head. He's low. Oh, you get the slurp. Oh my. Right, look at me. Face goes, bye. Hey, Varus, can you get my car, please? Wait, man. I don't have weapon. No, not you. I'm talking to Varus. He's next to my car. He's not doing anything. Shit. Thank you, Varus. And I will appreciate it if you revive me before anybody else is revived. Okay, now. You want to revive here? You want here to revive? I don't know why he's playing so bad. Like, he have a good aim, but he don't have game sense. Just revive me, never mind then. They're gonna finish him. Oh shit. GG. Oh. Bye. Bye. Hello, Americani. Babin. Gazino para. Babin. Hello? Bye, بخير بخير. دوازدەکانیش نییە بەس ئەم بی دوازدەمە. جنێوت پێدام جنێوی چیم پێدای حیاتم. Wait, facing enemies. Come over right now. 40 meters away. They run away. That's good. هیت مارکەر هەیە و پێدامە جنێبە وە بەدەستا تۆکسیک بکەن. ئەخر ئەوە لایڤی تۆکسیچە لایڤی چیە دەرێ سلاو لە تۆکسیک یان چێ تۆکسیکە بەس بزانم تۆکسیچ و تۆکسیچش قبول ناکەی ئای معقول شتیوە بێم جوینکم مامە ئاکتیڤ بە دەی جوین دەکەی ڕۆحەکەم باشە کەینی ئاکتیڤ بووی ئەو کاتە دەی جوین دەکەی. هايدم دەوێ حیاتم ئەو دوویەکەی نییە دێ شوا دەکەم لەکەم پێنج. خۆ بژی. وەڵی من زیادە لە بۆ تو ئەگە بە زەبۆ ئاگادار بە. سەد لە سەد یاری بەرزە ئێ چونکە مامە نابێت گوێمان لە یاریەکە بێ عەزیزم ئا ئا وینە نابێت. هاي. مامە بەڵێ مامە لەگەڵ Streamlabs بەتەمای تو بنێ هەرە دوو. تەواو یاری چوکە چوکە. سلاو سەرۆ بەخێر بێ ئەی دەقە زەمان یەک جێش لۆم هاتن بۆ ئەخیر یەک جێژەی هەوار شتی کردومە ئەیلە ئەقرە نازی ئەیلە ئەیلا و هاوڕێکانی با بێن گازینۆ و پارە با بێن درینک پاریان دانس با بێن کورە کوردش خۆی لەگە وەزعەکە ڕادێ. NVIDIA wireless Arctic audio disable disable oh desktop audio military audio webcam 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 ئەوەش webcam یان ئەوەی دەکەمە مایکرۆفۆن ریلتەک ئاودیۆ باشترە مایکرۆفۆن ریلتەک ئاودیۆ. جەماعەت ئێستا دەبی سەوتەکە مەزبوط بی ئەگەر مەزبوط نییە برن مەزبوط نییە ئایا مەزبوطە واجولێتەوە ئەیلە ئای های شێتی کردوومە ئەیلە ئای ئای مەزبوط نییە کورد و کاراست بخۆم جێ بدەم زان مەزبوطە یان مەزبوط نییە سایبتی بابە سایبتی بابە هاکەن کورد تۆ سەرۆ بەغڵە دەخوێنیتەوە بۆ سەرۆ چ عەیبیتی؟ ئەی لاوە هەورەکانی با بێن. سەرۆیە ئێ سەرۆیە چییە؟ سەرۆ نییە سارۆ لۆ سارۆ یعنی سارۆ ناوی کچانە لۆ پێت بڵێم سارۆ ئەمە عەیب نییە. کچێکی کورد و کچە کورە نا بابە نا سارۆ کچە ئەها دەرم سارۆ گیان مامەجان جوێنەکەی هەتا لایڤی بڕۆی و بێەوە بڕۆی بێەوە کە دێەوە دەنووسی جوێن دەکەی دەڕۆیە بەکەی خۆت گەمەی دەکەی دێەوە دەنووسی جوێن دەکەی نەخێر نایە تێگەیشت نەگەر تێگەی خۆت. باستان کەم لە ڕاوندی ئینڤایت چوم نەوێ با بێم. لایکم تێگرت و پاخێت نووسی. ئەوە هاو. سلام علیکم. ئەرە مامە کوردە باش بەخێر بێیت. سپاس مامە کاکە ئاکتیڤ نی چ ئینڤایت ئینڤایت کا. کورە ئەکتیڤم واللە. کورە کوە لە کوێ لە کام لا. لەو ساکەوە من لە لایفم هەرە لەم تکایە وەرە جۆین کە. کورە تۆ قسە مەکە هەر یەکێکتان بوون. نا هەرە من سێ نەفەرین چاوەڕێی تۆمانەکەی. ئەی سێ نەفەر بە یەک ئەکاونت؟ وەڵا نا بابە سێ نەفەرین ئێمە ئێ چاوەڕێی تۆمان ئەخر کرد دەبین بە سکواتێک مەقسەدم خۆمان یاری کەین. هەر مەڕوانەکانی کۆمێنتیەکرد. یانە؟ ڕاوەندەکە بڵێم کۆمێنتیەکرد هەر. ئێ من کۆمێ ڕاد ڕاز ڕەحیمەکەت ئەو ڕادەیە. ئەی ئەی تێگەشتم. یانی دوان لە لایف تا بووین کاکە. تەواو. بۆ سێک دەقە. بەس با ئەو کوڕەمان بێتەوە ئینجا ڕووینە یاری و خۆ هێشتا بۆسە لە بۆسە لایڤە. نا. کورە بڕۆ با یاری بڕۆ. بۆسە یەک دەقە سێ ئینڤایتان دەقە ئەکەم. ئەو لامومان پڕۆترێنێ بۆسە. ئەی من هەمووتان نیوترم عەیبی چییە؟ ئەوەتە چوار کەسین بەتەمای چی؟ چوار کەسین یانی بۆ ئەلەن سکواد بەرە. یاری بکەین. ئەی سکواد ئەی چی؟ ئا. بۆسە با ئەویش بێتەوە با ئەویش بێتەوە ئەو ئەی زوو لانەخۆ ئەو بێتە یێتە کورە مامە ئەو بێتە شوێنی مامە تۆ وایە؟ زۆر هەیە. بۆ ماشەڵا ماشەڵا یانی لە چاو نەبێ گیفتی باشە بۆیە. کورە بابە هەموو خۆمم بۆ خۆمەکەم. واللە ئەی چی؟ یانی لۆ عومەر ڕەح عومەر ڕەحیمەکە بۆ خۆتە کرد؟ ئافەرم ئافەرم. ئا ئاخر تۆ لە لە عومەر ڕەحیمەکەش ئەدمینی و لەم کوردە دوانزەیەش ئەدمینی. عادی تو. ئەوە شەوەکە ئەو برام یاریە کرد. ئەزانم ئەزانم. ئەوە چوار کەسە بەدی کەم بەتەمای چین؟ ئەم کوڕە ئەخ با ئەو کوڕەمان بابەتەوە. بێتەوە. ئێ ئەو کوڕە بێتە تۆ نەبێ بێتە بۆسە شوێنی تۆ براکەم یانی بێتە کوێ؟ بێتە سەر سەری من؟ کورە نا نا ئەم کاردۆیە تۆ بۆ تەوالێت ئا ئێ دەوا بڵێن دەوا بڵێن. ئا.